ئەم کاتتان باش بنێرانی پایتەخت میدیا لە قەزای خەباتی ماوەیەک پێش ئێستا لە کۆمەلگای بشریان کێشەیەکی کۆمەڵایەتی و ڕوویدا کە تێیدا دوو منداڵ گیانیان لەدەستدا دوای چەندین ڕۆژ لە ڕووداوەکە ئەمڕۆ کێشەکە کۆتایی پێدێت و وە سولح دەکرێت لە نێوان هەردوو لا و لێخۆشبوون دەردەکەن لایانی بەرامبەر لەگەڵمان بن بینەر بن. ئەو سوڵحە سوبحان الله سێلایان بوو سێ تەڕەف بوو دوو تەڕەف کێشانە بوو تەڕەفێک لەسەر نیەتی خۆیان بە ڕێگا داهاتن دوو قوربانی لێکەوت دوو کوژرا و دووش بریندار بۆیە ئەو سوڵحە سوبحان الله سێلایان بوو دەستخۆشی لە هەموو ئەو کەسانە دەکەم کە لێ بوردە و لێخۆشبوونیانەیە تۆڵە سادنەوە یان هەموو کێشەیەک بەچەک زەرەری زیاترە هەر شەڕەکی بکەیت دەزەڵام بکوژرێ دەیەوە مڕەبەعی یەکەم ئەویشا سوڵحە ئەو دەمەش وانمان عەفو کردو لە ڕای خوا پێ وایە دەبێ هەموو شتەگەر سولح بکرێت لە نێوان هەر کێشەک بی الحەمدلله یعنی دەبێ هەر کێشەکە بی دەبی سولح لە دی هەرابی لێرە ئەو ڕکۆتایی بە کێشەکە هێنا پێهینا ئینشاءالله الحەمدلله و شکر بە تەواوی هیچ داواکاریەکتان نەبیانی ئەوەی ئەوان دان هەر ئەویان دانا و ئەمەش وانمان عەفو کردو لێ خۆش بین و زۆر مەمنونیان دەبی زۆر سپاسی خوا خێران بنووسی بەکارێکی زۆر باش هەستان بەڵێ لەو لێتان خۆش بن وەکو بنەماڵە بەرامبەر بەێ الحەمدلله لەوانەی هەستان بەو کارە خێرخوازە وەڵڵی خوا خێران بنووسی زۆر مەمنونیان بەکارێکی زۆر پیرۆز هەستان وایە لە شەڕ و شتیوە پەنا ببرێتە بەر لێ خۆش بوون باشترە لە تۆڵەکردنەوە بە حەقیقەت بۆ خۆش بن باشترە مەسیلەکەی سولحە دێکی مەکتەبی کۆمەڵایەتی گشتی بە سەرپەرشتی کاک ڕەشید گۆران بەرپرسی سولح و خوێنداری و منیش مشیر سوورچی لە خزمەتێوە داین ئەمەوێ بە ناوی مەکتەبی کۆمەڵایەتی گشتی بە خێراتنی هەموو لایەکتان بکەین بە خێراتنی نوێنەری حیزبی و حکومی و مامۆستایانی ئاینی و کەسایەتی و پیاماقولانی ئەو دەڤەرە بکەین دیارە ئەمڕۆ ئێمە خۆشحاڵین کە ئەبینین چەند کەسایەتیەک چەند کەسی دلسۆز لەو دەڤەرە بەکارێکی خێر هەرساون و ڕۆڵێکی جوانیان بینیوە ئەو عائیلەی دەکەم کە ئەو قەزیان لێ قەوما زۆر بە جوامێرانە زۆر بە ئیخلاس زۆر بە یعنی ئەهلی خوایی بەڕاستی جێگای شانازینە لە بۆمە جێگای سەرفرازینە بە نەرمی بەهێمنی بەبێ ئەوەی کێشە گەورەتر بی لە هەموو وەزعەکانی خۆش بین سپاسیەوە دەکەین بەڕاستی وەکو کەنالی پایتەخت ڕۆڵێکی زۆر گرنگتان جێڕایە لەو بۆنانە جێی دەستخۆشتان لێ دەکەین بەنسبەت ئەو کێشانەی کە لە سنوورمان دەبی بەڕاستی ما بە تایبەتی ئەو کێشەی لە دوایی بوو خۆمان بە قەرزاری ئەو بنەماڵەتدا دەنین کە حادیسێکی ئەوها گەورە ڕوویدا بەڵام دووبارە دەڵێم خۆمان بە قەرداری ئەو بنەماڵە دەزانین دەستخۆشیان لێ دەکەین بەسەراحەت بەێ دەستخۆشیان لێ دەکەین دووبارە بەڵام زۆر گرنگە لۆ هەموو لایەکی کە پەنا نەباتە تۆڵە سەنەوە بەڕاستی تۆڵە سەنەوە هیچ ئامانجێکی لە دنیا ئەوە جێی دەستخۆشیە دووبارە دەستخۆشیان لێ دەکەین هەمووشمان خۆمان بە قەرزاری ئەو بنەماڵە دەزانین وە بە تایبەتی سوپاسی ئەو بنەماڵە خۆشەویستە دەکەم ئەو بنەماڵە سەربەرزە دەکەم یا ڕەبی داوە لە خوای گەورە دەکەم خوا سەبوریان بدا ئەوانە بنەماڵەکی زۆر پیاون بنەماڵەکی زۆر خواپەرستن بنەماڵەکی زۆر ساحب قسەی خۆنە ئەگەنا بە هەموو ماری دنیاە بدەینە ئەو عائیلەی خەمی ئەوان ناگەڕێتەوە بەڵام ئینشاءالله داوا لە خوای گەورە دەکەم خوددا سەبوریان بداتێ لەبەرەوەی خانەوادەشی زۆر بەرزن خانەوادەشی سەربەرزن زۆر ڕێک و پێکن زۆر بە وەفانەوە دووبارە داوا لە خوای گەورە دەکەم خوا سەبوریان بداتێ عائیلەشی زۆر خۆشەویستن ئینشاءالله تەمەندرێژی لۆ ئەوانی خوشک و برایەکەیدی لۆ داک و بابی ئینشاءالله زۆر بە دڵێکی گەورە زۆر بە سنگەکی فراوان قبولی ئەو پەیامەی ئاشتەوایی دەکەن و ڕوومان تێ دەکەن و دەست لە ناو دەستێک دێنێن و بە هەوڵ و ماندووبوونی کۆمەڵایەتی گشتی و بە ڕێسپی پیاماقولانی ناوچەکە و هەموو لایەک هاوکار دەبن و کێشەکان کۆتایی پێدێت و ئەو کێشە کۆمەڵایەتیانە ئەگەر بێت و بەو شێوە کراوێ ببینێتەوە ئەوە زیانێکی گەورە بە کۆمەڵایەتی سنوورەکە و ئاشتی کۆمەڵایەتی داناوچەکە دەبینیتن بۆیە ئەمە هەموو کاتێک
دەست پێشخەر بینە و دەستخۆشی لە هەموو ئەو کەسانش دەکەین کە ڕۆڵ دەبینن لەوەی ئەو کێشە کۆمەڵایەتیانەی کە لە سنوورەکە ڕووداتن پێکەوە بە هەمولایەک دەست ناودەست هەولی چارەسەرکردنەوە و بنبڕی ئەو کێشە کۆمەڵایەتیان دەکرێتن. زۆر سپاسیۆش دەکەم کە هەمیشە پێشەک بوونە لەوەی کە لە حاڵەتی وا لێ لە بۆنەی وا پیرۆزدا ئامادەیتان هەیە و دەستان خۆش بن.